یەکەم جارتە شوێنی وا خۆشە بیری؟ ئارۆڵایەکە جاڵە چیسرایە سڵاوتان لێبێ هاتوونەتە ماوەتی جوان پێم بڵێ یەکەم جارتانە و کەشەخۆی ماوەتی چۆنە بەلات؟ یەکەم جارمانە سەردانی ماوەتیان بەڕاستی شوێنێکی گەشتیاری و خۆشە شوێنێکی دڵڕەفێنە بەڕاستی ینی کەشوهایەکی خۆشیە جەوێکی لەباریە شوێنێکی هادیە منزەرەی و دیمەنی ماوە زۆر دڵگیر و جوانە بەڕاستی ینی شوێنێکی زۆر خۆشە. پێم بڵێ زۆر گەشتەکەی زۆر ئەگەڕێی تۆ یەکەم جارتە بیتە ماوەت؟ بەڵێ یەکەم جارمە بێمەوار بەس هەمووی جمعایە لە گەشت و سەیران وەمانی کوێ ڕۆشتوی؟ وڵی بە زۆری قەراخە و ئەمانە گەڕین قەراخ و هەڵەبجە و سەیسایەق و ینی زیاتر دەڤەری سلێمانی و هەڵەبجە بەڵێ بەکەمینە دەڤەری شاباژێ ڕوانە باشە پێم بڵێ کەشوە هەواکەی چۆن؟ وڵی زۆر خۆش و تایبەتە بەڕاستی ئەمە یەکەم جارمانە بێمە شوێنی یاوە خۆش زۆر خۆشە بەزی یەکەم جارتە شوێنی وا خۆشە بیری؟ ئارۆڵایەکە جاڵە چیسرایە هەر بەجددی شوێنێکی زۆر جوان و جیاوازەوە ئاڕۆڵی ئەمە یەکەم جارمانە شوێنێکی ئەوە جیاواز بینین بەڕاستی یعنی کەچرە قەراخوانێ بڕێ بارانی مەگەمی ساڵ باران زۆباری نا وشکە ساڵیەوەیە بەس هەفتە یەکەمی خۆشە سەیران بەس هینا شوێنێکی زۆر استراتیژیشتان گرتووە سێری ئەو دیمەنەکە لە ئاڕۆڵی بانی زواتین وتمان با بڕێن زوو شوێنێ خۆش بگرین و تا ئین نەگرەوە اینجا عزیزمانەك لە عایلە و شتادانیشین تۆزە دوور بە عایلە وەساوین ئەی ڕاستی بێ ئاڕۆڵە لە سعات چەنەوە؟ ئەمە هەشتی بانی لە ماڵە بەڕێکەوتین تقریبا نۆ گەشتی نێرە لە نۆ گەشتینە تێرەوەیت لە نۆ لێرەین و بەڕاستی شوێنەکە زۆر دڵگیر و خۆشە ینی پڕبەدڵ مرتاحیت و شوێنێکی زۆر گەشتیاری و خۆشەداوە لە خەڵکەکەم سەردانیکەن بەڕاستی شوێنێکی زۆر دڵگیرە غاز ئەبینم خۆتان خواردن بەڵێ ئەمە بابەتی برژادن تکە لێ دێن و گۆشتە و مریشکە و بابەتی شێفەکەیە خۆم وەسای گەزم ئێتر شتەکان حازەکەم و تەخمیرکردن و بابەتی برژاندن و ئەو شتانە لە خۆی ناپرسم بەس لە تۆ پرسم گەسەکەی خۆشە؟ ئەڕوا زۆر دەرەجەکلاوی بۆ مەکە بەس بەڕاستی پێم وەڵا ناوبانگەوەی بینا سێزانە گەزەکەی چیتامی لەزەتێکی ئەی برژاوەکانی کێسە زۆر تایبەت بوو بەڕاستی شتێکی بۆ کردین دەرەجەیە بوو گلەی مالێ نییە کەسمان چی بۆ کردن؟ وەڵا گۆشتی بۆ برژاین لەگەم دیشکا بۆی خۆشکردین و برژانی فایدەیکی خۆ بەشیەمەتان لە خزمەتانە ئێوارە مێنەوە لە خزمەتانە لە خزمەتان ئیش و کارتان چیە خۆتان بەچیەوە خەریکن ڕۆژە؟ وەڵی من لە کۆمپانیا کارەکەم ئیتر ئەمیش هەر گەزەکەی خەریکی گەزە بەڵێ لەگەڵ ئێوە زۆر سپاس کوردستان هەر ئاوەدان بێ و ئێوەش هەموو کاتتان دروست باش بن و هەر بەخۆشی بگەڕێن